الحمد لله رب العالمين، وصلى الله تعالى وسلم وبارك على حبيبنا وشفيعنا وقائدنا مقتدانا إمام المتقين وقائد المجاهدين والسيد الأولين والآخرين محمد وآله أجمعين من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم الدين. مسلمانانی بەڕێز و خۆشەویست برایان خوشکان، السلام عليكم ورحمة الله. ئەم ئەڵقەیەمان ئەڵقەی 25ەمە لە بابەتی چاوبەخۆ داگێڕانەوە. لەم ئەڵقەی 25ەمەدا باسی هاوسەنگی دەکەین لە دینداری و مسلمانەتیدا. خوا سبحانه وتعالى ئەم گردونە کە دەیبینین هەمووی بە هاوسەنگ و بە ڕێک و ڕاست و هاوسەنگ خوڵقاندووە. وەکو دەفەرمێ بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. ئەگەر سەرنج دەین سێ جاران وشەی میزان هاتووە لەم ئاەتە مبارەکانەدا. میزانی یەکەم دەفەرمی وەسەماء رەفعها ووضع الميزان، خوا ئاسمانی بەرز کردوتەوە، تە گردونی زۆر فراوان کردووە، بەرزی کردوتەوە، ووضع الميزان، تەرازوشی داناوە، تەرازوی لە گردوندا داناوە. ئەمە تەرازوی گردونی الميزان الكوني. دوایی دەفەرمێ والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. ألا تطغوا في الميزان، ئەم میزانی دو میزانی شەرعیە، واتە ئێوەش وەکو چۆن خوا گردونی هەمووی بە تەرازوو داناوە هاوسەنگ، ئێوەش لە ژیانی خۆتاندا بە پێی تەرازووی شەریعەت بەڕێوە بچن. وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، و کێشان بەدادگەرانە بکەن و لە تەرازوودا سەرکێشی مەکەن. ئەمەش تەرازووی ئامێریە، کەواتە تەرازووی گردونی، تەرازووی شەرعی و تەرازووی ئامێری، يعني الميزان الكوني والميزان الشرعي والميزان الآلي. خوا سبحانه وتعالى لە ئێمەی داوا کردووە و فەرمانی بە ئێمە کردووە کە ئێمەش هاوسەنگ بین. وەکو لە سوورەتی البەقەرەدا دەفەرمێ وكذلك جعلناكم أمة وسطا، ئاوا بەو شێو ئێوەمان کردو بە کۆمەڵێکی میانجی یاخو کۆمەڵێکی خەتی نێوە ڕاستگر، لا نەدەی بەم لاولادا. لە قورئاندا خوا سبحانه وتعالى زۆر فەرمانی کردووە بە ڕێگوەستان. دەفەرمێ إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. ئەمە لە سوورەتی ئەحقافدا ئەوانەی گوتیان پەروەردگارمان خوایە و دوایش ڕێگوەستان نەترسیان لەسەر و نە خەم و پەژارەدا دەگرن. هەروەها لە سوورەتی فوسیلەتدا إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة، ئەوانەی گوتیان پەروەردگارمان خوایە و دوایی ڕێگوەستان فریشتەکان دادەبەزنە سەریان. وخوا سبحانه وتعالى فەرمانی بە پێغەمبەری خاتەم کردووە صلى الله عليه وسلم فاستقم كما أمرت، وەکو فەرمانت پێکراوە بەو شێوەیە ڕێگوەستاو بە. دینداری و مسلمانەتی جوانی و ڕەونەقەکەی لە هاوسەنگیدایە، لەوەدا کە خەتی نێوە ڕاست بگرین. ئێمە پێنج فەرزە لەخوا دەپاڕێنەوە ئیهدینا الصراط المستقیم، بمان خە سەر ڕێ ڕاست یاخو لەسەر ڕێ ڕاست بەردەواممان کە. وەخوا سبحانه وتعالى قورئانی بۆیە دابەزاندووە کە مرۆڤەکان ڕێک و ڕاست بن. إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم. ئەم قورئانە تەنیا بیرخەرەوەیە بۆ هەموو جیهانیان، بۆ هەر کەس بێوێ ڕێک و ڕاست بێت. من لێرەوە وەکو برایشی دڵسۆزی هەموو لایەک پێشێ بە خۆم دەڵێ ئەمجا بە تاکتاکی برایان و خوشکانێک کە دەنگمان دەبیستن ڕەنگمان دەبێنن کە هەتا دەتوانین باوریابین لە هاوسەنگی پاراستن لە دینداریماندا. با خۆمان بپارێزین لە تێپەڕاندن، لەسەر کێشی، لە سەرکردن، لە کورتهێنان، لە بەجێمان. هەمیشە هەوڵ دەین کۆبیرمان لەسەرەوە بی خەتی نێوە ڕاست بگرین، نە تێپەڕێنین نە بەجێ بمێنین، نە زۆر تێبنووسین نە کەم تەرخەمی بکەین. هەمیشە ئیفرات و تەفریط واتە تێپەڕاندن و کورتهێنان دژی ڕێگوەستان و ڕگژی دژی هاوسەنگین.
لەو بارە و فەرمایشتەکانی پێغەمبەریش زۆرن صلى الله عليه وسلم. یەکێکیان بە نمونە دێنینەوە کە ڕۆژێک پێغەمبەری خاتەم صلى الله عليه وسلم بە عەبدوڵای کوڕی عەمری کوڕی عاسی فەرموو، خوالیان ڕازی بێ، فەرمووی من هەواڵم بیستووە کە تۆ ڕۆژانە هەر بە ڕۆژووی و شەوانەش هەر شەو نوێژ دەکەی، واتە شەو ناخەوی. ئەمە لە صحیح بوخاری مسلم داهاتووە. ئەویش گوتی بەڵێ وایە. پێغەمبەر عليه الصلاة والسلام فەرمووی إن لجسدك عليك حقا وإن لزورك عليك حقا وإن لزوجك عليك حقا وإن لعينك عليك حقا فأعطي كل ذي حق حقه. فەرمووی بە دڵنیایی تۆ جەستەت مافی لەسەرتە، میوانت مافی لەسەرتە، هاوسەر و ژنت مافی لەسەرتە، چاویشت مافی لەسەرتە کە نەخەوتی چاوت ئاڵۆز دەبن، هەر خاوەن مافە مافی خۆی پێ بدە. هەر لەو سیاقەدا لە فەرمایشتی دیکەدا هاتووە لەسەر زمانی سەلمانی فارسی کە ئامۆژگاری ئەبوو ئەیوب دەکا کە دەچێتە ماڵیان. سلمان دەڵێ إن لربك عليك حقا وإن لجسدك عليك حقا وإن لأهلك عليك حقا فأعطي كل ذي حق حقا. پەروەردگارت حەقی لەسەرتە، جەستەت مافی لەسەرتە، ماڵ و خێزانت مافی لەسەرتە، هەر کەسە مافی خۆی پێ بدە. دوایی کە ئەبوو دەڕدا نەک ئەبوو ئەیوب، ئەبوو دەڕدا دەچێتە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم بۆی دەجێڕێت و دەڵێ سەلمان وای دوێنە شەو میوانم بۆ وای پێگوتوم، هەڵبەتە بە سەرهاتەکەی هەیە. پێغەمبەر عليه الصلاة والسلام دەفەرمێ صەدەقە سەلمان، و سەلمان ڕاستی کردووە. کەواتە بە ئێمەش وریابین لە تێپەڕاندن لە هێندێشتدا لەسەر حسابی هەندێشتی دیکە. با وریابین لە تێپەڕاندن لەوەدا کە هەر خەریکی قورئان خوێندن بین، بەڵام نەمان پڕژێتە سەر لێ تێگەیشتنی و کارپێکردنی و بڵاوکردنەوەی و واقع پێگۆڕینی. حەسەنی بەسڕایی ڕەحمەتی خوای لێبێ قسەیەکی جوانی هەیە، دەڵێ أنزل الله كتابه ليعملوا به فاتخذوا تلاوته عملا. خوا کتێبی خۆی دابەزاندۆ کاری پێ بکەن کەچی ئەوان خوێندنەوەکەیان کردە کاری خۆیان. لەبێ وریابین بای ئەوەندە کە پێویست دەکا قورئان بخوێن و جوانی بخوێن و ڕێکی بخوێن و بەپێی قیرائات و باشە، بەڵام هەموو کۆبیرت لەسەر ئەوە نەبێ هەر لەسەر مەخرەجی حرف و پیتەکان بێ ئاگەر لە واتاکەی نەمێنێ، و هەموو کۆبیرت لەسەر ئەوە نەبێ کە هەر جوانی بخوێنی بەڵام ئاگات لەوە نەمێنێ کاری پێ بکەوی لێی تێبگەی و وڵاتی پێ پاکسازی و چاکسازی بکەی. هەروەها بەنسبەت فەرمایشتەکانی پێغەمبەر هەروە عليه الصلاة والسلام دیڕاسە بکە، لێ بکۆڵەوە فەرمایشتەکانی پێغەمبەر ساخکەوە باشە، بەڵام دین تەنیا ڕیوایەت و سەنەدەکان نین، و دین تەنیا دەقەکانی سنت نین. پێش ئەوە تۆ دەبێت لە قورئان شارەزابی، ئەمجا لە سنت بەهرەمەند دەبی. قورئان مەتنی ئیسلامە. هەروەها بۆ وێنە ئەوانەی کە هەر خەریکی فقهن، فقه واتە یاساکردەیەکان الأحکام العملیە، ئەمە گرنگە، بەڵام ئەوە دەبێت ئاگاشە لە تەزکیەی نەفس و تەقوا و خواپەرستی شەخسی و ئەوە نەبڕێ. هەروەها نابێ ئاگات لە ڕەوشت و خو جوان ببڕێ، هەروەها نابێ ئاگات لە مافی ماڵ و خێزانت ببڕێ، مافی کۆمەلگا و دەوروبەرت ببڕێ، نابێ ئاگات لەوە ببڕێ چێ حکم دەکات، چۆن حکم دەکات، زاڵمەکە چۆنە، مەزلومەکە چۆنە، نابێ ئاگات لەوانە ببڕێ. هەروەها نەکەر ئەوەندە، بەڵکو نابێت تەنیا ئاگات لە نێو خۆت بێ و نەتپەڕژێتە سەر ئەوەی داخوا مسلمانان بۆ وێنە لە غەزە، لە فەڵەستین، لە شوێنێکی دیکەی دنیا، لەو پەڕی دنیا شیان لێ دەگۆزەرێ. تۆ دەبێ ئاگات لە هەمووی بێ لە ڕاستیدا ئەوە مسلمانەتیە کە تۆ گشتگیر بی، فراوان بی و هاوسەنگ بی، نەک لەلایەک تێپەڕین لەسەر حیسابی لایەکی دیکە. هەمیشە ئەوانەی کە زێدەڕۆیی دەکەن لە شتێکدا لەسەر حیسابی شتەکانی دیکەیە. بۆیش پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دوای ئەوەی سێ پیاو دێنە ماڵیان بۆ خۆی لە ماڵ نابێ، هاوسەرە بە ڕێزەکانی لە ماڵ دەبن، دایکانی بڕوادارە خوالیان ڕازی بێ، ئەوانیش لەبارەی دینداری و خواپەرستی و عیبادەتی شخصی پێغەمبەر و عليه الصلاة والسلام پرسیار دەکەن. دوای ئەوەی هاوسەرانی بەڕێزی پێغەمبەر صلی الله عليه وسلم هەواڵیان پێ دەدەن، دەڵێ کە ئەنەهم تەقالوها، بە کەمیان زانی. ئەنجا یەکێکیان گوتی
من شەوانە هەر شەو نوێژ دەکەم و ناخەوم. یەکێکیان گوتی منیش ڕۆژانە هەر بە ڕۆژوو دەبم و نایپسێنمەوە تا ڕۆژەی سونەت. یەکێکیان گوتی منیش شن ناهێنم. کاتێک پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو هەواڵەی پێگەیشت فەرمووی من شەو نوێژ دەکەم و دەشخەوم، ڕۆژەی سونەتی دەگرم جاری وا ناشیگرم و ئەتەزەوەج النساء ژنانی بە هاوسەر دەگرم. فمن رغب عن سنتي فليس مني. هەر کەسێک لە ڕێبازی من پەشیمان بێ، ڕێبازی من نەگرێ، ڕێبازی منی نەوێ لە من نییە. کەواتە دەبێ وریابین پێمان وانە بێ هەتا لەلایەکدا زیاتر تێپەڕێنین لە خوا نزیکتر دەکەوینەوە. بەوە لە خوا نزیک دەبێەوە زیاتر پابەندی شریعەتەکەی بی، زیاتر بە پێی ڕێبازەکەی پێغەمبەری خاتەم صلی الله عليه وآله وسلم بەڕێوە بچی، نەک چیت پێخۆشەوا بکەی. ڕۆژێک پێغەمبەر صلی الله عليه وسلم پیاوێکی بینی، فەرمی ئەوە چێە؟ گوتیانەوە ئەبوو ئیسرائیلە، کونیەکەی وابوو. خەڵکێک دەوریان لێدا بوو، ئەویش لەبەر خۆرە تاو دانیشتە بوو. ئەویش فەرمووی چێتی؟ گوتیانەوە نەذری کردووە بە ڕۆژوویە، گوتی ناچمە سێبەر قسەش ناکەم لەگەڵ خەڵک، بەحساب لە خوا نزیک دەکەوێتەوە. پێغەمبەر عليه الصلاة والسلام فەرمووی مروه فليستظل وليتحدث. فەرمووی باشە بە ڕۆژەکەی تەواو کە هەر ڕۆژەکەی شەرعیە، ئەمما نەچێتە سێبەر خۆ عەزەتدانێکی بە بەلاشە، قسە لەگەڵ خەڵک نەکردن ئەویش دیسان ماڵی قەڵب و سەر بە خاوەنیەتی. دەبێ وریابین مەرج نییە ئەوەی پێمان خۆشە ڕەزامەندی خوا لەوە دابێت. دەبێ هەمیشە وەکو من زۆر لە کتێب و نووسینەکانی خۆمدا گوتومە، دەبێ میزاجی خۆمان نەکەینە میزان و تەرازوو، تەبعی خۆمان لە شوێنی شەرعدا نەنێین، بەڵکو دەبێ هەوا و ئارزوی خۆمان بخێنە شوێن شەریعەت. و بەرژەوەندی دنیا و دوا ڕۆژمان لەوەدایە کە ئێمە ملکەچی فەرمانی خوا بین، ملکەچی شەریعەت و ئاینی خوای پەروەردگار بین. و دەبێ ئەوەی کە پێغەمبەری خاتەم صلی الله عليه وآله وسلم کردوویەتی لە دینداری بەوەی ئیکتیفا بکەین. یعنی چێ دەتوانین لە پێغەمبەری خوا عليه الصلاة والسلام بەدینتر بێ مەگەر کەسێک زۆر نەفام بێ. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه. چێ لە ڕێبازی ئیبراهیم پەشیمان و پاش گەز دەبێتەوە مەگەر خۆی نەفام کردبێ. بە هیچ کەس کەڵکەڵی ئەوەی لە کەلەدا نەبێ پێی وابێ دەگونجێ لە پێغەمبەر صلی الله علیه و سلم مسلمانتر بێ، بەدینتر بێ، چاکتر بێ، شتیوان نییە. ئەو پەڕی چاکیمان ئەوەیە کە بە پێی توانای خۆمان وەکو پێغەمبەر بچین عليه الصلاة والسلام، بەڕێ ئەودا بچین. تۆ تەماشا بکە پێغەمبەری خوا هەم حەقی پەروەردگاری جێبەجێ کردووە، هەم حەقی ماڵ و خێزان، هەم حەقی میوان، هی هاوڵان، هەم لە شەو نوێژی هەبووە، هەم شەبەی خونی هەبووە، هەم خەڵکی پەروەردە کردووە، هەم لە ڕووی سیاسیەوە، هەم لە ڕووی کۆمەڵایەتیەوە، هەم لە ڕووی زانیاریەوە، هەمیشە دڵی پەیوەست بە بەخواوە. مسلمانەتی هاوسەنگ وەکو مسلمانەتی پێغەمبەر دەبێ عليه الصلاة والسلام، وەکو هی چوار خەلیفە ڕاشیدەکەی دەبێ ئەبو بەکر عومەر و عوثمان و عەلی، وەکو هی هاوڵانی دەبێ بەگشتی، وەکو هی خزمان و بنەماڵەکەی دەبێت کە شوێنی کەوتون. خوای تەعالا تەوفیقی ئێمەشدا کە ئێمەش چاو لە پێغەمبەری خوا بکەین عليه الصلاة والسلام و شوێن پێی ئەو هەڵبگرین، شوێن پێی خەلیفە ڕاشیدەکانی و ئەهل بەیتی و هاوڵانی بەڕێزی خوالیان ڕازی بێ هەڵبگرین. لێرەجا کۆتایی بە ماڵقەیمان دێن و صلی الله على محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.